منی نێنەران هاوڵاتیانی کرکوک ئەو لێدوانانی مشعل جبوری رسوا دەکەن و پشتیوانی پەرلەمانتارانی یەکێتی دەکەن لە فراکسیۆنی هاوپەیمانی کوردستانی و ستایشی ئەو هاوڵانەیان دەکەن و ڕای دەگێنن کە یەکێتی هەردەم خەمخۆری کێشە و پرسەن نەتەوایەتیەکان بۆ داکۆکیکاری داواڕەواکانی گەلەکەمانن دەگوترێت یەکێتی و کرکوک دوانەیەکن لە یەکتردا نابڕێن ئەگەر هەڵوێستەیەک لەسەر ئەم وتەیە بکەین دەبینین لە ڕابردوودا کرکوک زۆرترین ڕۆڵی بەخشیوە بە یەکێتی لە بەرامبەریشدا یەکێتی زۆرترین هەڵوێستی لەسەر کرکوک هەبووە ئەگەر هەڵوێستەیەکیش لەسەر دوا هەڵوێستی یەکێتی بکەین کە نێنەرەکانی یەکێتیە لە ئەنجومەنی نێنەرانی عێراق سکاڵا لەسەر مەشعان جبووری تۆمار دەکەن کە دوور دەخرێتەوە لە پەرلەمان ڕاوبەچوونی هاوڵاتیان لەسەر هەڵوێستی یەکێتی و کرکوک وەرەگرین لەگەڵمانا بن گومان ئەگەر هەموو کورد گوێی لە مشعانجبوری بووایە هەموومان ئەبووین وەکو یەکێتی وڵاویمان ئەدایەوە مشعانجبوری یەکێکە لە هەرەهەر پیاوەکانی سەدام حوسێن گوێمان لێ بووە کە چۆن لە ئێستاکە و کە کوردە هێشتا پەسەند نەکراوە بوو جۆشتیمان چی ئەڵێ دەربارەی کورد ئەو قسانی ئەو ئەیکات بێگومان ئەبێ نەفسی قسەکانی یەکێتی کە چۆن سکاڵای تۆمار کرد لەسەر ئەبێ هەر هەموو کورد سکاڵای لەسەر تۆمار بکا هەر لە ئێستاکە و ئێمە بەداگیرکەرەکەنێتەوە کە هیچمان نەکردو تا ئێستاکە و کابرایەکی شۆڤێنیە و دیکتاتۆریشە خوانەکە ئەو کابراشە بێتەوە بەڵام ئەمڕۆ لە خۆشبەختانە کە بینیمان لە تەلەڤیزۆن ئەڵێ دوور خراوەتەوە لە ئەم هەڵبژاردنە سەبارەت بە دوورخستنەوەی مەشعانجبووری لە هەڵبژاردنەکان ئێمە دەستخۆشی تەواومان لە کاندیدەکان و لە ئەندام پەرلەمانەکانی یەکێتی نیشتمانی کوردستان ەکەین لە بەغدا و بە هەموو شێوازێک پشتگیریان لێ ئەکەین و دەستخۆشیان لێ ئەکەین و ئەمە نیشانی ئەوەیە کە ئەوان دڵسۆزن بەرامبەر خەڵکی کەرکووک و دڵسۆزن بەرامبەر هەموو ئەو مافانی کەوا کورد هەیەتی و لە بەغا قسەی لەسەر ئەکەن و ئێمە دەستخۆشیان لێ ەکەین و پشتگیریان ئەکەین بە هەموو شێوازێک چی ئەوە یەکێتی کردیتی لەم شاری هیچ کەس نەیکردووە یەکێتی دایمەن شەهید و هەڵوێست و هەموو شتێکی داوە لەم شارە بەڕاستی نازانم وەسفی چی بکەم یەکێتی خاصەن دکتۆر نەجمەدینەوەی لەم شارە کردیەتی لە هیچ لایە نەکراوە وەی کەرکووکی وەکو دانیشتوانی شاری کەرکووک هەڵوێستی یەکێتی نیشتمانی کوردستان هەرگیز لەبیر ناکەین چونکە هەڵوێستی نوێنەرانی یەکێتی نیشتمانی کوردستان سکاڵایان لەسەر ئەو شۆڤێنیانە بەرز کردەوە و تۆمار کرد کە یەکێک وەکو ئەوانە مشعانجبووری بوو کە بەهۆی ئەو سکاڵانەوە لە کۆمیسیۆن دوورخرایەوە هەمیشە کەرکووک و یەکێتی وەکو ماسی و ئاو وایە قەت ناتوانن بەبێ یەک بژین سەبارەت بە دوورخستنەوەی مەشعانجبووری من دەستخۆشی تا سەر ئێستقان لە کادر و ئەندام پەرلەمانی یەکێتی دەکەین بۆ دوورخستنەوەی لە کاندیدکردنی بۆ پەرلەمانی عێراق دەستخۆشی دەکەین لەبەر ئەوەی کەسێکی زۆر شۆفینیە شۆفینیەکی تا سەر ئێستقان حەز بە هیچ بەرژەوەندێکی کورد و کوردستان ناکە بە تایبەت لە کوردستانی عێراقا دوژمنی گەورەی کورد مەشعانجبووریە ئێمە وەکو خەڵکی کەرکووک وەکو کوردانی کەرکووک تا سەر ئێسقان لەگەڵ ئەوەین کەوا دوور بخرێتەوە و بە هیچ جۆرە نزیک نەبێتەوە لە قاعی پەرلەمانی عێراقا لە سوارچێوەی ئەجەندای نەتەوەی یەکێتی نیشتیمانی کوردستانە وەڵامدانەوەی پیاوێکی شۆڤینی عەرەبی کە لە دوای پرۆسەی دیموکراسی لە عێراق دوای 2003 ئێستاش باوەڕی بەوە هەیە کە دەبێت کورد بسڕێتەوە یاخود لە ساحەی سیاسیە بوونی نەبێ و دژایەتی بەرژەوەندەکانی کوردەکە بۆ ئەوانەی کە گومانیان هەبوو لەوەی کە یەکێتی نیشتیمانی کوردستان ئەجەندای نییە بەڵکو یەکێتی نیشتیمانی کوردستان ئەجەندای نەتەوەیەکەی لەسەرووی ئەجەندا حزبێکەوەیە و دەبینین پەرلەمانتارەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەغدا بوونە هۆی کشانەوەی خاوەن لێدوانەکە و هەموو ئەندام پەرلەمانەکانی ئایندەی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر هەمان ڕێباز بەردەوام ببن هاوڵاتیانی شاری کەرکووک وێڕای دەستخۆشیان لە هەڵوێستەکانی یەکێتی بە تایبەت دوورخستنەوەی مەشعانجبووری لە هەڵبژاردنەکان هاوکات ڕایان گەیان سندووقەکانی سی نیسان دەکەنە سەنگی مەحاک لە بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان دەریا کامران کەناڵی ئاسمانی کەرکووک دوای ئەوەی لە ماوەی کەمتر لە دەڕۆژی بانگەشەی هەڵبژاردندا ناحەزانی کەرکووک و یەکێتی بۆیان ڕوون بووە کە کەرکووک و یەکێتی دوانەیەکی لێکدانەبراون و کەرکووک